Oh, there do they call to me. Oh, there do they call to me. هەر وەکو زنجیرە یاری و فیلمەکانی دیکە چەند ساڵ جارێک خۆیان بە بەرگێکی نوێ نیشان دەدەن، God of War ی نوێ خۆی لە ژانری یاری RPG دەدا و ئەفسانە و یاریەکە لە یۆنانی کۆنەوە دەگۆڕێ بۆ Norse Mythology سەرجەم خودا و کارەکتەرە ئایکۆنەکانی یۆنانی کۆن بەجێ دێڵێ کە یاریەکانی پێشووی God of War یان لەسەر بنیانراوە ئەم هەموو گۆڕانکاریە وایان لە God of War نەکرد کۆتایی پێ بێ بەڵکو وایان لە یاریەکە کرد DNA ەکەی بە شێوەیەکی نوێ خۆی نیشان بدا. ستودیۆی سانا مۆنیکا وای لە پیاوکوژێکی توێنی خوێنی وەکو کرەیتۆس کرد ببێتە باوکێکی پڕ سۆز و ئاڵۆز، لایەنە توندەکەی کرەیتۆسیشی هەر هێشتووەتەوە، بەڵام بە گەیشتنی کوڕە بچووکەکەی ئەیتریەس، کرەیتۆس هەوڵ دەدا فێری بکا چۆن بە پۆزەتیڤی هێزەکانی بەکار بهێنێ و ڕێ نیشاندەری بێ. What are you doing? Now his guard is up. Only fire. Only fire. When I tell you to fire. I'm sorry. Do not be sorry. Be better. بەهۆی نووسینە سروشتیەکەی، دۆبلاژە نایابەکەی و ئەنیمەیشنە بێ هەڵەکەی، زۆر بە ئاسانی دەچیتە نێو گەشتی ئەو دوو کارەکتەرە و قەناعەت بە چیڕۆکەکەشیان دەکەی. ئەو مامۆستایە، کرەیتۆس، چیایەک لە پەشیمانی و غروریەتی هەڵگرتووە کە تەنیا لە ڕێگەی ڕۆحە پاکەکەی کوڕەکەی دەتوانێ خۆی پاک بکاتەوە و کوڕەکەی، ئەیتریەس، ئەمیش تووشی بەرزی و نزمی دەبێتەوە بەبێ ڕێنیشاندانی باوکی ئەویش دەچێتە ڕێگایەکی تەواو هەڵە. مردنی دایکەکەی وا لە ئەیتریەس و باوکی دەکا بۆ یەکەم جار بەیەکەوە گەشتێک بکەن ڕووبەڕووی هەستی باوک و کوڕایەتی ببنەوە. هاوژینەکەی کرەیتۆس کۆتا ئاواتی ئەوە بووە خۆڵەکەی لە بەرزترین چیای ناوچەکە بە هەوا بکرێ. لە ڕێگاش تووشی چەندین دڕندە و بەرهەڵستکاری دەبنەوە کە سەرجەمیان لە ئەفسانەی Norse Mythology سەرچاوەی وەرگرتووە. What is this? It's the world serpent. God of War ی نوێ دەستکەوتێکی گەورەی تەکنیکی و هونەرییە، بەبێ هیچ گومانێک یەکێکە لە ناوازەترین و جوانترین شێوەی یارییەکانی مێژوو، ئەوەی جێگەی سەرنجی هەرە گەورەشە گێڕانەوەی چیڕۆکێکە تەنانەت لە زۆرینەی فیلمە هەرە گەورەکانی جیهانیش نەتوانراوە بەم شێوەیە پڕ سۆزە دراماتیکییە سینەماییە و ئەفسانەییە بگێڕدرێتەوە. خاوەنی چەندین کەش و هەوای جیاوازە، لە هەر شوێنێک کەش و هەوا چۆن بێ کاریگەری لەسەر شێواز و هەیکەل و شەڕکردن و قسەکردنی بوونەوەرەکان دەکا. لە هەندێک شوێنیش هەست دەکەی هونەرێکی گەورە لە پشت دروستکردنی ئەم یارییە هەیە، کاتێکی زۆریشی پێچووە تاوەکو پەرەی پێ بدرێ. گەشتە گەورەکەی لە realm ی یا شانشینی میدگاردا، لە ناوەڕاستی realm ەکەش دەریاچەیەکی گەورە هەیە، بە بەلەمە بچووکەکان دەتوانی شوێنەکان بدۆزیتەوە، لە هەر شوێنێک کە دەیدۆزیتەوە چەندین مەتەڵی نوێ تێدایە، دڕندەی تایبەتی لێیە و دەروازە و دەرگایەکی لێیە دەتباتە شوێنێکی نوێی یاریەکە و چیڕۆکەکە. هەندێکیان لە سەرەتاوە داخراون، کاتێک لە یاریەکە هەندێک کەرستە دەدۆزیتەوە ئینجا دەگەڕێیتەوە ئەو شوێنانە و بە دەروازەکاندا تێپەڕ دەبی. لە شەڕەکان بەیەکەوە لەگەڵ کوڕەکەت شەڕ دەکەی، ئەو بە تیر و کەمانەکەی یارمەتیت دەدا و ملی دڕندەکان دەگرێ، یارمەتیی زۆر گەورەت دەدا، دژی سەدان هەزار سەربازی ناسروشتی دەبیتەوە، ئێستا کرەیتۆس بە axe ێک شەڕ دەکا کە زۆر بە جیاوازی ئیش دەکا لە چاو دوو شمشێرەکەی پێشووی، بەڵام ئەم axe ەش خاوەنی جوڵەی نایاب و جوڵەی هەرە سەرەکیەکەشی فڕێدانە دواتر گەڕانەوەیە بۆت، جوڵەیەکە یاریکەر قایل و تێر دەکا هەرگیز کۆن نابێ وەکو چەکوشەکەی ثۆرە. کامێرایەکە ئێستا کەسی دووەمە لەسەر شانی کرەیتۆسە، ئەمەش ڕوانگەیەکی نزیکتر و گرینگتر لە کارەکتەری سەرەکی یارییەکەت پێدەدا. یارییەکە لە هەندێک کات ئاسان نییە، بەتایبەتی کاتێک شوێنەکە دەبێتە فەوزا و لە هەموو لایەک دڕندەکان لە دژت دەوەستنەوە. لەگەڵ بەرەوپێشچوونت لە یارییەکە جوڵەی نوێ دەتوانی بکەیتەوە و شێوازی نوێ شەڕکردن بەکاربێنی. لەگەڵ دۆزینەوە و کۆکردنەوەی ماددەی خاو لە شوێنەکان دەتوانی جلوبەرگی خۆت و کوڕەکەت بەهێزتر بکەی و upgrade یان بکەیتەوە. لە ڕێگەی ئەو دوو کورتە باڵایەوە دەتوانی کەرەستەکانت upgrade بکەیتەوە. هەردووکیان بران، برۆک و سیندریک، بەڵام کەیفیان بەیەک نایە. دیمەنی کۆمیدیت بۆ دروست دەکەن. That handle is No. filthy. کارەکتەرێکی دیکەی یارییەکە سەرنجەکان بۆ خۆی دەدزێ ئەویش ممیرە، لە ڕێگە زانیاری تەواوت لەسەر جیهانەکە پێ دەدا، وات لێ دەکا بە تەواوی لە جیهانەکە تێبگەی و ڕابردوو و مێژووی شوێنەکان و خوایەکان و پاشایەکانی ناوچەکەت بۆ شی دەکاتەوە. He must not die. گەورەترین دوژمن لە یارییەکە ئەم کارەکتەرەیە، باڵدور. کەسایەتیەکی خراپی یاریەکەیە بەڵام لە هۆکاری خراپ بوونی تێدەگەی و باوەڕ و قەناعەتت بۆ دروست دەبێ کە بەڵێ هۆکارێکی هەیە خراپ بێت. لە کۆتایی God of War یاریەکی گەورەی جیهانی نیمچە کراوەیە بەرهەمهێنانێکی گەورە و زەبەلاحی بۆ کراوە بە شێوەیەکی ئەفسانەییانە کاری هونەری بۆ کراوە میوزیک و soundtrack ێکی مولەرزێنی بۆ ژەنراوە دیمەنە ئاکشنەکانیشی زۆر God of War انەیە و سینەماتیکیانەیە. God of War یەکێکە لە بەهێزترین و نایابترین یارییەکان لە مێژوودا. Close your heart to it.